بۆ ئێوە نابینن ئەو هەموو زوڵمە کە ئێستا بەرامبەرتان ئەکرێ؟ یا ئەوانە بە برای خۆتان نازانن، بەڵام کابرایەکی بورمی بە برای خۆتان ئەزانن. بورمیەکە مناسەرە کردنی واجبە، بەڵام خۆ پێشتریش هەروا چەوساوە بوون. لە حەملەی 1983 200 هەزاریان لێ کوژرا لە بورمە. ئەوە لە ساڵی 1948ەوە کە وڵاتەکە ئازاد بووە، حەملە لەسەر ئەهلی ئیسلامە. ئەوە بە حەلەقاتی تر دێمەوە سەری بۆ ئەوی میانمارتان پێ بناسێنم، پێشتان بناسێنم ئەراکان کێن. لە ساڵی 1986 چووم بۆ لای، ساڵی 1986 بینی و من و ئێستاش پەیوەندیم لەگەڵ تەلەبەکانی خۆمە هەیە. ناسۆری میانمار ناسۆرێکی کۆنە، بەس ناگاتە ناسۆری جنوبی تایلەند فەتانی، ناگاتە ناسۆری جنوبی فلیپین مەندەناو کە لە 1961 وەکو ئێمە شۆڕشی ئەیلولیان هەیە، ئەوانیش شۆڕشیان بەرپا کرد بۆ مانەوەی خۆیان.